سەرکردەکانی عێراق و هەرێمی کوردستان خۆپیشاندان و ناڕەزایەتی هاوڵاتیان بۆ مەرامی سیاسی و موزایەدە و بەرژەوەندیە تایبەتیەکانی خۆیان بەکاردەهێنن. لە پەیامێکیدا بۆ دانیشتوانی پارێزگای بەسڕە، مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان دڵگرانی و خەمباری خۆی لە بەرامبەر کوژران و برینداربوونی هاوڵاتیانی ئەو پارێزگایە دەردەبڕێت. پەیامەکەی بارزانی بۆ دڵگرانی لە کوشتنی هاوڵاتیان لە کاتێکدایە، تا ئێستا تەقەکەرەکانی بەردەم لقی چوار و بکوژی ڕۆژنامەنووسان و شەهیدانی خۆپیشاندانەکانی 17ی شوباتی 2011 ڕادەستی دادگا نەکراون. لە بەشێکی پەیامەکەیدا سەرۆکی پارتی دیموکرات سەرسوڕمانی خۆی نیشان دەدات کە دەوڵەمەندترین شاری دونیا خەڵکەکەی بەدەست کێشەی نەبوونی ئاوی خواردنەوەوە دەناڵێنێت. سەرەڕای ئەوەی هەرێمی کوردستانیش بە ناوچەیەکی دەوڵەمەند بە نەوت و سەرچاوە سروشتییەکانی دیکە ناو دەبرێت، بەڵام تا ئێستا لە پاڵ دەیان کێشەی تر، ئاوی خواردنەوە و کارەبا دوو گرفتی سەرەکیی هاوڵاتیانی هەرێمە. بە جۆرێک لە چەند ڕۆژی ڕابردوو بەشێکی زۆری گەڕەکەکانی سلێمانی بە دەست نەبوونی ئاوەوە ماڵەکانیان چۆڵ کردبوو، لە چەند گەڕەکێکی هەولێریش زیاتر لە سێ مانگە دانیشتووانەکەی بە تەنکەر ئاو دەکڕن. هەر لە پەیامەکەیدا بۆ دانیشتووانی بەسڕە، سەرۆکی پێشووی هەرێمی کوردستان، خۆپیشاندان و دەربڕینی ناڕەزایی بە مافی خەڵک دەزانێت و هیوادارە ڕێز لە مافەکانیان بگیرێت و داخوازییە سەرەتاییەکانیان جێبەجێ بکرێ. لە کاتێکدا لە هەرێمی کوردستان بە گشتی و بە تایبەت لە ناوچەکانی ژێر دەسەڵاتی پارتی دیموکرات، بە پێی ڕاپۆرتی ڕێکخراوە نێودەوڵەتییەکان ئازادییەکانی تاک و میدیاکاران زۆر سنووردارە و ڕێگە بە ئەنجامدانی خۆپیشاندان نادرێت. پەیامەکەی بارزانی لە کاتێکدایە، پێشتریش بەرپرسانی عێراق بۆ مەرامی سیاسی خۆیان پەیامی هاوشێوەیان بۆ دانیشتوانی هەرێم ناردووە. حەیدەر عەبادی سەرۆکوەزیرانی عێراق لە سەروبەندی خۆپیشاندانی مامۆستایان و فەرمانبەران لە کۆتاییەکانی 2017 پەیامێکی هاوشێوەی ئاڕاستەی هاوڵاتیان و دەسەڵاتدارانی هەرێمی کوردستان کرد. دەسەڵاتداران و بەرپرسانی هەرێم و بەغدا لە جێگای ئەوەی خواستی هاوڵاتیان بەدی بێنن و پشتیوانی و بەدەمەوەچوونیان بۆ خۆپیشاندانی هاوڵاتیانی ژێر دەسەڵاتیان هەبێت، ناڕەزایەتی و نیگەرانیەکان بۆ تەسفیەی حساباتی سیاسی بەکار دەهێنن و دەکەونە ئامۆژگاری یەکتر کە ڕێز لە کەرامەت و مافی مرۆڤ بگرن.